هنگاوانی که به نسبتی هریم و پیز با وزارت دارایی هریم هم و هنگاوانی جه بجه کردو اوی که با تو اما چاروانی و کن دوی تاوکونی و چل مقدار دای امش دست بکر به نسبتی اما هیچ استاد نماو کی بر آیا تو تیرا بجدارا لپروسی هجداری بن چونکە هەژباری من سیستمە بانک نییە هۆکو هەندێک کەس بە بانک تێگەیشتووە ئەم سیستمە چەندین بانک تیا بەشدارە ئەو بانکانە هەمووی معتەمەدن لای بانکی مەرکەزی عێراقیەوە تی بی ئایش هاتووە هەم بانکێکی حکومییە و لە تەوتینی عێراق بەشدارە هەموو بانکانی تریش لە تەوتینی عێراق بەشدارنەوەی کە لە هەژماری منن چونکە هەنگاوی یەکەم لە هەژماری منیش بە تەوتین دەست پێکا او هنگاوانی که هریم نیوتی دمه که دستی پیکن دو بو هزباری من کابینه کانی پیشو شو